سڵاوتان لێبێ ئەزیزان و خۆشەویستانی من خۆم بە خۆشحاڵ ئەزانم کە جارێکی تر هاتمەوە بۆ لاتان بۆ پێشکەشکردنی فێرکاریەکی نوێ لە بەرنامەی زەخمی بە Adobe Photoshop بەڕێزان لەم فێرکاریە باسی یەکێکی تر لە tool ەکان ئەکەین کە بریتیە لە tool ی artboard کاتێک کلیک لەم دوگمەیە ئەکەین تەبەن لە بە شێوەی default move tool ە بەڵام کاتێک کە کلیک لە ئەم دوگمەیە کەمە ئەبێت بە artboard. ئەمە چ کاتێک بەکاردێ ئەم artboard ە دەوری move tool یشە بینێ دەوری creator یشە بینێ بۆ نمونە ئەگەر بمانەوێ artboard ێک دروست کەین ئەوە چینە سەر بەش window ی new لێرەوە لە ئالم باشیان نووسراوە artboard artboard هەڵەبژێرین artboard ئەتوانین بە سایزی جیاواز بۆ مۆبایل یاخود بۆ Microsoft Surface یا ئایفۆنی پێنج iPad mini ئایپادی بچکۆلەیە یاخود Apple Watch ە یاخود بۆ هەر شتێکی تری مۆبایل دیزاینی ترە ئەتوانین ئێمە بیگۆڕین و لێرەشەوە دەستکاری پانی و بەرزی و یاخۆ resolution ی وێنەکەمان بکەین و لێرەشەوە دەتوانین background ەکەی دیاری کەین کە ئایا ڕەش بێ سپی بێ هەرچیەک بێ وەکو new file ێک وایە کە ئێمە ئەیکەینەوە بەڵام ئەمە artboard ە artboard ئیسفادەی چییە؟ artboard ئیسفادەی ئەوەیە کە ئیسفادەی ئەوەی لەکەی بۆ نمونە تۆ دیزاینێکت هەیە ئەتەوێ لە ئەتەوێ لە مۆبایلیش و لە desktop یشا بە شێوەی ڕێک و پێک دەرکەوێت کەواتە تۆ چەند قەبارەیەک لە artboard دروست ئەەکەیت بۆ ئەوەی ئەمە ئیخینە سەر ئایفۆنی 11 okay ەکەین قەبارەیەک دروست ئەکەیت کە تۆ ئەتەوێ لە desktop یشا هەمان قەبارە بێ ئا لێرەوە move tool ەکە ئیتر کاری خۆی ئەکا تۆ توانی قەبارەیەکی دروست کەی قەبارەیەکی تر دروست کەی بۆ artboard ی با بڵێین desktop بێ یاخود بۆ Apple Watch بێ یاخود بۆ هەرچیە بێ کەواتە تۆ هەمان دیزاینە لەسەر چەند artboard ێک و تۆ ئەتوانی ئەم artboard انە تەنها لە یەک document ا کەواتە پێویست بە دروستکردنی فایلێکی نوێ ناکە تۆ ئەتوانی چەند artboard ێک لە هەمان فایلا دروست کەی ئەمە یەکێکە لە سوودەکانی artboard ئەگەر بمانەوێ قەبارەکەی بگۆرین لە هەر دەقەیەکا بێ ئەوە دڵنیا بە لەوەی کە ئەمە select کراوە وەرە سەر قەراغەکەی ئا لەویا کلیکێک بکە ئەوە select ی ئەکات ئەتوانی ئیشی خۆتی لەسەر بکەی و ئەتوانی لەم دوگمەیەوە artboard ی نوێ زیا بکەی لە لای چەپەوە و ئەمەیان لە لای ڕاستەوە ئەوەیشیان لە لای خوارەوە artboard ی نوێ زیاکەی بۆیە کاتێک کلیکی ئەکەم ئەوە artboard artboard ێکی نوێم بۆ دروستەبێ یەکێکی تر لە ڕێگەکانی دروستکردنی artboard بریتییە لەوەی کە ئەچینە سەر چینی layer ئا لێرەوە new artboard، ئا لێرەشەوە توانین artboard ێکی نوێ دروست کەین بوو بە artboard ی ژمارە چوار، ئەگەر سەیری لای ڕاست کەین artboard ی ژمارە یەکمان هەیە دوومان هەیە سێشمان هەیە و double click لەم نووسینە ئەکەین عەفو ببورن پێش ئەوەی کە با ئەم چوارە دروست کەین ئەتوانین ناوێکی تایبەت بە خۆی لێ بنێین و ئەتوانین دیزاینێکی تایبەت بە خۆی بینێ بەم artboard ە و okay یەک ئەکەین artboard ە نوێکەمان بۆ دروست ئەبێت کەواتە ئەگەر بمەوێ ئەم artboard ە لێرەوە بجوڵێنم ئەوە دڵنیا بەرەوە لەوەی کە ئەم tool ە چالاکە کلیک لە ئەم قەراغە بکە و ئەتوانی کلیکی ماوس داگریت و هەڵیگریت بیخەیتە جێگەیەکی نوێ باش ئێستا ئەتوانین rename ی ئەم ناوە بکەین بۆ نمونە هەی هەر ناوێک بێ کە خۆت ئەتەوێ بۆ نمونە ART4 و وەک وتم ئالێرەشەوە بە هەر قەبارەیەک بێ ئەتوانی بە هەمان tool artboard ی نوێ دروست بکەیت باشە ئینجا وەک پێشتر باسم کردووە لە فێرکاریەکانەیە کۆمەڵێک تایبەتمەندیان هەیە ئەم tool انە ئەوە لەم بەشەی option bar ا ئەنووسرێت کە ئەتوانی دەستکاری تایبەتمەندیەکانیان بکەی بۆ نمونە ئەگەر select ی ئەم artboard ە بکەم ئەوە ئەتوان ئەوڵ پێتەڵێ ئایفۆنی یانزەیە و ئەتوانم بیکەم بە شتێکی تر کە خۆم بمێ بۆ نمونە ئەمە ئەندرۆید 1080 پیکسڵ وە یاخود ئەلێرەو ئەتوانم دەستکاری قەبارەی بەرزیەکانی و پانیەکانیان بکەم 1920 بۆ نمونە ئەیکەم بە 2000 دوگمەی enter دائەگرم ئەبێت بە 2000 پانیەکەی ئا لێرەشەوە ئەتوانم background ەکەی بکەم بە ڕەش یاخود بیکەم بە transparent یاخود بیکەم بە ڕەنگێکی تر بۆ نمونە ئا لێرە ئەیکەم بە ڕەنگی شین کەواتە ئەم artboard ە ڕەنگەکەیم کرد بە ڕەنگی شین و هەر شتێکی تر کە خۆت بتەوێ ئەم دوگمەیە بۆ ئەوە ئەبێت کە تۆ بیگۆڕیتە سەر شێوەی باری پانی واتە landscape و بە ئەم دوگمەیەشیان ئەچێتەوە سەر لای درێژی کە پێی ئەوترێت portrait. ئا لێرەشەوە کاتێک کلیکی ئەکەم ئەمە ئەتوانم artboard ێکی نوێ دیسانەوە زیاد بکەم واتە دڵنیا بەرە لەوەی کە ئەم tool ە چالاکە و ئالێرە کلیک ئەکەم ئەتوانم artboard ێکی نوێ دروست بکەم. باشە ئەمە align ەکانیەتی ئەم align انە بۆ نمونە من دوو artboard select ئەکەم کاتێک کە select م کرد ئەتوانم بیجوڵێنم بۆ هەر ببورن shape ێکی کرد یاخو قەبارەکەی گەورەکرم artboard ە ئەگەر ئەم artboard ە select بکەم دوگمەی shift دابگرم artboard ێکی تریش select بکەم یاخود ئەلێرەوە ئاسانترە لە layer ەکانەوە من چەند artboard ێک select بکەم ئەلێرەوە من ئەتوانم align یان بەمێ واتە بیانخەمە لای ڕاست یاخود لای چەپ یاخود لای سەرەوە ئەبێم شێوەیە ئەتوانین جێگەکانیان بگوازینەوە و distribute یان کەین بە پێی یەکتر ئێستا بۆ نمونە distribution بە شێوە لە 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 پانی با بڵێین ڕووکاری ئیشەکەمانە یاخود بە شێوەی vertically بە شێوەی height من distribute یان بکەم و بیانخەمە horizontal center ەوە ئەو ئەوانەی کە select م کردوون بەو شێوەیە توانم دەستکاری ئەم artboard انە بکەم و پێیشم وتی کە هەریەکەیان بۆ چ مەبەستێک بەکار ئەهێنرێن و وەک وتم ئەتوانی بەو plus ەی کە لە چواردەوری artboard ەکەیە دانەیەکی نوێ دروست بکەم و ئەگەر بۆ نمونە ئەم artboard ە یەکێک لە shape ەکانی تیابێ بۆ نمونە ئەمە shape ێکی بەم شێوەی تایە ئەگەر بمەوێ هەمان artboard دروست کەمەوانێ هەمان art بۆ دروست کەمەوە ئەوا دوگمەی Alt دابگرە لەگەڵ ئەم زائیدەیە ئەو کاتە بۆت duplicate ئەکا بۆت ئەکات بە دوو دانە یاخود ئەلێرەوە کلیک ئەکەم ڕایەکێشمە سەر ئەم دوگمەی زائیدە ئەوە بۆت ئەکا بە دوو artboard ی جیاواز کەوایە من ئەتوانم دەستکاری ئەم artboard انە بکەم بە ئارەزوی خۆم بەهۆی ئەم move tool ەوە بتوانم بۆ هەر جێگەیەکم بوێ بیگوازمەوە و هەر دیزاینێکم بوێ تیای دروست کەم بۆ وە بۆ delete کردنی هەر artboard ێک کلیک لەسەر artboard ەکە ئەکەی ئەتیادی دوگمەی کلیک لەسەر کیبۆردە ئەگری ئەتوانی ئەو artboard ە delete بکەیت و ئەگەر ئەم artboard انە بتەوێ بۆ نمونە export ی کەی ئەوا چینە سەر menu ی file export export as یاخود artboard to files artboard to file ئالێرە browse ی ئەو folder ە ئەکەین کە ئەیدۆزینەوانێ و و بە شێوەی PSD ئەتوانین save ی بکەین و هەروەها ئەتوانین لە ڕێگەی export ەوانێ بیکەین بە شێوەی image بیکەین ئەکاچینە سەر دوگمەی image export as export as ئەو شتەی کە ئەمانەوێت بۆ نمونە ئەمە بەم شێوەیە هەتوانین هەموو file ەکان بەیەکەوە هەر هەر سێ چەند artboard ەکە بەیەکەوە کلیک بکەین تەبان ئەمە object ی تیا نییە بۆیە ئەلێرەیە دەستنیشانی نەکردووە کەواتە ئالێرەوە توانین کە هەموو ئالێرەوە بە شێوەی PNG بێت یاخود JPEG بێ GIF بێ SVG file بێت و ئالێرەوە export یەکەین بۆ ئەو شوێنەی کە ئەمانەوێت ئەتوانین folder ێک دەستنیشان بکەیت بۆ نمونە ئەمە artboards ئالێرەیە ئەم folder ەمان select کردووە و لەویا export ی ئەکەین ئەگەر دیقەت بەین لە folder ەکەمان سەیرەکەین هەردوو file ەکەی تایە هەردوو artboard ەکەی تایە و ئەتوانین لە دیزاینی وێبا یاخود لە هەر شتێکی ترا بەکاری بێنین کە ئەمانەوێت و هەروەها توانین بە شێوەیەکی تر export ی کەین بۆ نمونە بە شێوەی export ی وەکو PDF یاخود بۆ بەرنامەی ئایرۆ ئەتوانین یاخود zip ی کەین یاخود JPEG بێ بە هەر چێوێ بێ کە تۆ خۆت ئەتەوێ کاتێک کە run یەکەین ئەڵێ destination ەکە دیاریکە folder ەکە دیاریکە ئەمە folder ەکەمان ئەمە artboard OK ێک ئەکەین ناوەکەی ناوی untitled ی دووە run ێک ئەکەین ئەو کاتە file ەکەمان ئەڵێ artboard to PDF was successful OK ێک ئەکەین ئێستا لەناو ئەو folder ەی کە هەتە سەیرەکەی PDF ەکەمان بۆ دروست بووە باش ئەمە untitled ی دوو ئەوە تا بەو شێوەیە تایی دروست کەم هیوادارم subscribe ی channel ەکەمان بکەن. تا فێرکاریەکی تر هەر شاد و سەرکەوتوو بن خواتان لەگەڵ.